ماوەی 19 ساڵم کارەکەم خۆبەخشانە. پێشوەخت بەدەست ئیشمان نەکرد لە گوندی چەناخچیان و کاژاو و دێکانی دەوروبەری، کانی پانکە، گرێزە، لە تەواوی دێکانی ئەم سنووری قەزای سەیسایەق و ناحیەی بەرزنجە و ناحیەی خورماڵ لەگەڵ ناحیەی نانپارێزیشا ئیشم کردووە. بناری نوێ و بەردەبەل و کانیەسکان و دۆڵە سوور و گوندی قلرخ و ئەم دێیانە بە کاملی سا ناو هەموو دێکان لۆچێ نەیەتەوە یادم بەم دەقە. کاتێک کە من یەم قەبرێک هەڵەکەنم تەواوی جەستەم ئیسراحەتەکا لەبەرئەوەی خێرێکی ئەوەنە گەورەیە دەستمەکەوێ ئەزیەت بوونی زۆر زۆر ئەم ئیشە بڵێن خۆشە خۆش نییە لەبەرئەوەی تۆ کەسێکی ئازیزتە هەچ کەسێ بێ هەر ئازیزە بسڵمانە تۆ ئینێژی لەبەرئەوەی تۆ بەدەستی خۆت چاڵەکەی بۆ هەڵەکەنی و هەر بەدەستی خۆشمان بە حەفارەکان پڕیەکەین و ئیتر ئیشەکەس قورسە ناڕەحاتە. بەڵام لە بواری خێرەکەیوە زۆر خۆشحاڵم پێی. هەچ کەسێ تەلەفون کا بە حوکمی ئەوەی من ئیشەکەم ئیشی حەفارەیە لە ناو قەزاکە ئیشی حەفارەیەکەم حەفارە و شۆفڵی خۆم هەیە من هەچ کەس تەلەفونەکا من جواب ئەدەمەوە ئیتر هەیە بۆ ئیشی خۆیەکا هەیە بۆ ئیشی قەبرێکا ئەوانەی کە بۆ قەبرێکن زیاتر لەو کاتانە کە خورپە یەک ناڕەحەتێ بێ بە جەسەمانە بە خەمی تەلەفونەکەمانە لە دوای یانزەی شەوە کە ئێمە تەلەفونمان بۆ تێ یەکسەر ئەزانین قەبرە تەلەفونی ناوەختە ئیتر لە کاتەکانی شەوە هەموو کاتەکان ئێمە باران بوێ گەرما بوێ حەچی بوێ سەرما بوێ ئێمە لەم سەر قەبرانە جاری وا هەبووە گەرمی ئەم حەفارەیشمان داگیرسانە ئەونە جەوەکە سارد بووە ئێمە لە ئیشی خۆمان نەوەساین قوڕ بووە بەس حەفارەکە دەرچووە لە سەر جادەکە جەنازە بە شان هاتووە سەیارە دەرنەچووە. ئێمە هەر لە خزمەتی خەڵکا بین، هەر خزمەتکاری خەڵکیشە بین، خۆبەخشانە بە بێ مقابیل. لە ماوەی ئەم کارکردنی منە کە قەبر هەڵەکەنم لە ماوەی ئەم 19 ساڵە ڕووداوێکی سەیرم بینی لە یەکێ لە قەبرسانەکانە. ڕووداوەکە ئەوە بوو لە ناو قەبرسانەکە قەبرێکم هەڵکەند، قەبرەکە بچووک بوو. دوایی وتیان کاکە بچۆ ئەولاتر قەبرێ تر هەڵکەنە هەر چەند مەترێ لەو لای قەبرەکەوە. ئەویشمان هەڵکەند تەواو بین ئەویش هەر بچووک بوو. دوایی کەسێک لە ناو قەبرسان کە هاتبوون بۆ سەر قەبران وتی ئەم قەبرێکمان لە دەرەوەی قەبرسان بۆ هەڵکەنە. کە چوینە دەرەوەی قەبرسان قەبر بهەڵکەنین حەفارەکەم بۆ قەبرەکە ئیشی نەکرد. پرسیم لە یەکێ لە هاوڵاتیەکان وتم ئەم کەسە چییە و چی کارەیە؟ وتی چی بێ لێو بشارمەوە ئەم کەسە مەعەدەل قسەی هاورد و بر کردو. ئیشەڵا هەتا بە ڕۆح زینی بم هەتا ئەم دەسانمە بتوانێ ئیش کات لە حەفارە لە پاچکاریە پشت بەخوا دەستبەرداری ئەم ئیشە نابم بە بێ مقابلیش بۆ هەر شوێنێک بووە ڕۆشتووم بە بێ مقابلیش قەبرم بۆ هەموو کەسێک هەڵکەندووە کەسیش بووە پارەی داوە یانی وتێتی ئەمە 10 گەڵا ئەمە 20 گەڵا سەرفی کە هەتا ئەم دەقە یەک هەزاری تەبعم لە هیچ کەسێ وەرنەگرتووە تەنانەت وەسیەتم کردە بۆ ماڵ و مناڵەکەی خۆشم ئیسە کوڕێکم هەیە تەمەنی 11 ساڵە فێری حەفارەکەیەکەم وردە وردە وا خستمەتە مێشکی وە قەبر هەڵکەندن چەنە خێرە چەنە ئاسوودە و پێگەێنێ چەنێ خۆشحاڵە بیت وردە وردە وام کرد لە مناڵەکەیش تەنانەت زۆر جار ئەیەنم بەسەر قەبران ئەڵێم با سامی بشکێ لە مردووەکان چەند جار مناڵەکەم ئاوردە لەگەڵ خۆما. ئەرەوەڵا لە سەیرانا بووم لەگەڵ ماڵ و مناڵی خۆما وتیانە دراوسێکەمان مردووە گەڕامەتەوە وتیانە کەسێک لە گەڕەکێک مردووە گەڕامەتەوە بۆ قەبرەکەی لە سلێمانیوە لەیرەوە بە تایبەتی چووم بۆ دەعواتی بۆ سلێمانی لە ڕێگا لە سنووری سەیتەرەی سلێمانیە تەلەفۆنم بۆ هاتووە گەڕامەتەوە بۆ قەبرەکە. ئێمە چوار سایەقین، بەڵام زۆربەی زەختەکان کەوتۆتەوە سەر من بە حوکمی ئەوەی من زیاتر ئیشەکەم لەگەڵ خەڵکا بووە. زۆر جار من حازر نابم بە حوکمی ئەوەی بۆ نموونە دوورم لە قەزای سیسایەق یان لە سلێمانیشا نیم یان حاڵەکاتێک هەیە تۆ هەر جاری وایە ناتوانی بگەڕێیتەوە بە هیچ شێوەیە. تەلەفونەکەی بۆ یەکێ لە سایەقەکان یەکێکیان یەن خۆشحاڵانە خۆشبەختانە ئەوان یەکێکیان هەر ئامادەیە بن.